کورە بابە نەیمارمان بۆ چیە خۆ ئێمە بنکەی تەندروستی چارەسەرکردنی یاریزانانمان دانەناوە. ئەمە قسەی لێلا پێرێرای سەرۆکی یانەی پالمیراسی بەڕازیلە کە ئافرەتێکە دەڵێت نەیمارمان بۆ چیە. ئەم هەواڵە دوای ئەوە دێت کە دەنگۆیەکی زۆر و فراوان هەیە سەبارەت بە گەڕانەوەی نەیمار دا سیلڤا یاریزانی بەڕازیلی بۆ خولی بەڕازیل و بە تایبەتیش بۆ یانەی سانتۆس ئەو یانەی کە لەوێدا دەرکەوتووە. نەیمار لە هیلال سەرکەوتوو نەبوو، هەموو کاتەکانی خۆی بە پێکان بەسەر بردووە و تا ئێستاش هەر پێکانی هەیە و فەترەیەکی کەم گەڕایەوە دوای ئەوە دیسان دووچاری پێکان بووەوە. یانەی هیلال پارەیەکی زۆریان خەرج کرد بەبێ ئەوەی کە هیچ سوودێک لە نەیمار ببینن. فابریزیۆ ڕۆمانۆ شارەزای گواستنەوەی یاریزانان و پسپۆڕی گواستنەوەکان لە تۆڕی ئێکس بڵاوی کردەوە کە سەرۆکی یانەی پالمیراس گوتویەتی ئێمە نەیمارمان ناوێت چونکە ئێمە بنکەی تەندروستی چارەسەرکردنی یاریزانانمان نییە بەڵام هەواڵی گرنگ ئەوەیە کە نەیمار دەگەڕێتەوە یانەی سانتۆس کە ئەم جارە گەڕاوەتەوە بۆ خولی نایابی بەڕازیل دوای کە بارودۆخێکی خۆنا بارودۆخێکی سەختیان لە خولی بەڕازیل بەڕێ کرد ئێستا گەڕاونەتەوە دەیانەوێت بە شێوەیەکی بەهێز بگەڕێنەوە و نەیماریش ببەنەوە ڕیزەکانیان کە کاتی خۆی نەیمار لەوێ وەکو ئەستێرەیەک دەرکەوت. هوردەکاری زیاتر لەبارەی گەڕانەوەی نەیمار بۆ خولی بەڕازیل و جێهێشتنی یانەی هیلالی سعودی لە 964 dot KRD بخوێننەوە.